کۆچەر بیرکار ئەو پیاوە کوردەیە کە نزیکەی 20 ساڵ پێش ئێستا لە تاوشار و ململانێ وەک پەنابەرێک هاتە وڵاتی بەریتانیا. یەکێکە لەو چوار کەسەی کە لە شاری ڕیۆ دی جانیرۆ لە وڵاتی بەرازیل خەڵاتی فیلدزیان لە بواری ماتماتیکدا وەرگرت. ئێستا کۆچەر بیرکار تەمەنی 40 ساڵە و پرۆفیسۆرە لە زانکۆی کامبریج. خەڵاتی فیلدز بەناوبانگترین خەڵاتی نێودەوڵەتیە بۆ ماتماتیک و هاوتای خەڵاتی نۆبڵە. هەر کەسێک ئەو خەڵاتە بباتەوە بڕی 15,000 دۆلارشی وەک خەڵات پێدەبەخشرێت. بەڵام چیرۆکی کۆچەر بیرکار کەمێک جیاوازە. لە ڕێوڕسمێکدا لە شاری ڕیو دی جانیرۆی بەرازیلی ڕۆژی چوارشەمە کۆچەر بیرکار خەڵاتەکەی وەرگرت، بەڵام پاش چەند سەعاتێک خەڵاتەکەی لێدزرا. بیرکار لە شاری مەریوانی خۆرهەڵاتی کوردستان لەدایک بووە و لە زانکۆی تاران خوێندوێتی و لە ساڵی 2000دا ئێران جێدەهێڵێت و ڕوودەکاتە بەریتانیا و دوای بەدەستهێنانی مافی پەنابەرێتی دەبێتە هاوڵاتیەکی بەریتانی و پاشان دەست دەکات بە خوێندنی دکتۆرا. کۆچەر بیرکار دەڵێت ئەو کاتەی من لە قوتابخانە دەمخوێند سەردەمێکی ناخۆش بوو. شەڕ لە نێوان عێراق و ئێراندا هەڵگیرسا بوو و بارودۆخی ئابووری زۆر خراپ بوو. دایک و باوکم جوتیار بوون، بۆیە منیش کاتێکی زۆرم بە کشتوکاڵەوە بەسەر برد. لەبەر ئەوە بۆ منداڵ شوێنێکی نمونەی نەبوو کە گرنگی بە بابەتێکی وەک ماتماتیک بدات. دەژڵێت هەر لە منداڵیەوە براکەی بە تەکنیکەکانی ماتماتیکی ئاشنا کردووە. پرۆفیسۆر ئیڤان فێسینکۆ لە زانکۆی نۆتینگهام کە سەرپەرشتیاری دکتۆراکەی بیرکار بووە دەڵێت لەو کاتەدا کە سەرقاڵی پێشکەشکردنی داوای مافی پەنابەرێتی بوو، ئۆفیس ڕەوانەی شاری نۆتینگهامی کرد بۆ ئەوەی لەو شارە بژی. ئەوە بوو هات بۆ لام چونکە حەزی دەکرد لە بوارەکەی مندا توێژینەوە بکات. فێسینکۆ دەڵێت ئەوەندەی نەبرد بە هەرو توانای بیرکار دەرکەوتن. بیرم لەوە دەکردەوە چەند هاوکێشەیەکی بدەمێتە حەلیان بکات. ئەگەر حەلیان بکات، ئەوا بڕوانامەی دکتۆرا بەدەست دەهێنێت. لە حاڵەتی ئاسایدا بەدەستهێنانی بڕوانامەی دکتۆرا یا PhD 3 ساڵ یا 4 دەخایەنێت، بەڵام ئەو هاوکێشەکانی لە ماوەی 3 مانگدا حەل کرد. پرۆفیسۆر فێسینکۆ لەبارەی بیرکارەوە دەڵێت کەسێکی زۆر زیرەکە کاتێک قسەی لەگەڵ دەکەیت دەزانێت بیر لە چی دەکەیتەوە و بە چەند هەنگاوێک لە پێشتەوە دەبێت، بەڵام هیچ کاتێک ئەو شتەی بۆ مەبەستی خراپ بەکار نەهێناوە. ئەو کەسێکی زۆر بەڕێزە و بەردەوام یارمەتی خەڵک دەدات بۆ ئەوەی زیاتر پێش بکەون. هەروەها پرۆفیسۆر پاولۆ کاسینی کە لە زانکۆی ئیمپریال کۆلێجی لەندەن کاری لەگەڵ بیرکار کردووە دەڵێت بیرکار تەرکیز دەخاتە سەر شێوازە ئەندازەییەکان و وەسفکردنی بلۆکە تایبەتیەکانیان. بیرکار دەڵێت هیوادارم ئەو هەواڵە زەردەخەنە بخاتە سەر لێوی 40 ملیۆن کورد.